لو جي هالمنطق جي ديار هوليري جي كاكاس عسياني خوشويس عمان او تسبت قولانيا همود الصداوة كاري سنابت ان شاء الله كم فرتي معنا هذه عمان خوايا جاسو دنبتو هزار زار ظلم هامان لتو دنباري موا قبولي كادو حامان خوايا جان بخود قوري هرتوي پشتو پنامان هنديك ازلو زماني بدرو دبنا برامان ومصلحتي خويان دادنيش للامان باسي هنديك ازدكم وشعرو بإلهامان براستي زور بيزارم لدست هندك زلامان لدواوا باسمان دكان إيماني يا قامان برو روق سيناكان قصيدكن لدوامان لو قوري باسمان دكن نيا قناح وختامان همني شوبان دي دليم لبو بي احترامان بصاصان بيقاني كان فرمان روامان نازانم بوسيما زرقني وفامان روح لكاري خرابين وناترسين لخوامان خدايا بخود قوري هرتو دي لفريامان وتاكس حد سياني هزار زار دليم امان وصمد رانزر رويا بري لكم سلامان بري لكم سلامان بابان بوتان باز دكم همو هزار كانم بابي فرخرز قوازي سوكي قشار كانم ريسي تايبتي مهيا لو هوا دار كانم شانازي بخوم دكم بهمو كار كانم هرهمو يباندي خوما همو نوار كانم دبيت ساويان كوربي همو بدكار كانم بخفض بريم كردن روشكار تار كانم هواني دليان خوشبو بقشتا زار كانم يستاكر روي لوانا شك سوار كانم روشي ديدا تانقرم زود كادا مار كانم يز والله تبينيا لبو برسيار كانم وشانا زيوا ديلم للاي اسعد سيانم برياري رايد باختيار يقدم بند كانم وصمد رنزر رويا للرنزر روي دروانم هواشي سوكارواني ويدلم بساوانم كمالي شيخ سمدي ديلم هتا دتوانم جيب الهابي وننالي سوكي سركار سيانم نبو ستار خوراني جيب قرب رايزوانم قال ستار دوستي من بيه الشاي والصفا نازانم دمرم بقرآن من ايوام لبير كردوا سوكا لبير تاكردم من ايوام لبير كردوا سوكا لبير تاكردم دولو شيري خوارديتان بخمان بير تاكردم لبرها دري باشو بابو بابير تاكردم لسرشانوي دوستاتي خراب تصوير تاكردم لبو هاتو زوي خوتان نبيا ومقير تاكردم هالقاد لبير مناسي عندو تدمير تاكردم لسرخاكو حقيقهم ايوا داجير تاكردم لهازادي دنياي كودو زنزير تاكردم هايد الخوشين قوم بوزي زوير تاكردم يسوتو بيت هوامهم ايوا اسير تاكردم وتاكس حسياني جيب قرب راي مردم دبي زور ساق مزاني لبو زنابت مردم سرتا بناوي خواي بناوي او الله سرتا بناوي خواي بناوي او الله جيب قرن هلو بندي لو بند فرماناي زور كسبيم ضلي حما ولا قال كسراناي براستي زور بيزارم لو دنياي بيزارم لبرادرو بيزارم لدي حاي
بێزارم لە برادەر و بێزارم لە دیحایەی هەیە پۆزی لێ دەدا بە ماڵ و بە سەرمایەی دەچێ سەیارەی دەکڕی بە پارەی بابە و دایەی دەچی پەردەی لێ دەدا ڕەش دەکا هەر چارتایەی چار پێنجە چی لەگەرا دایم وەشی حیمایەی شەوان دەستە کافتریای دەڵێ دەستە ڕەبایەی ئاخر سەوتی دەدەنێ گۆرانی ئەحمەدکایەی یا خوسمالی سەردەشتی سڵاو لەو مامۆستایەی بابی پارەی نەداتێ پێنگە پارەی یەکچایەی ڕێزی تایبەتیم هەیە ئەمنیش دۆ ئەو برایەی کاکا وەرە سەرە خۆت بۆچی بەهۆش خۆت نایەی بۆ کاک ئەسعەد سیانی چووکەم بۆ ئەو هاکایەی بڕیاری ڕاید بەختیار دەیڵێم بۆ ئەو برایەی لە بۆ سەمەد ڕەنجە ڕۆی تۆ مەردی ئەو قەڵایەی پێشەوەی باسیچکەم سڵاو لە خۆشەویستان ڕێزی تایبەتیم هەیە هەمن بۆ خزم و دۆستان دەزانم ڕۆژێ دەمرم هەمیش دەچمە گۆڕستان ژیانی خۆم بەبەندی دەکەمە شیعر و داستان هێندە لە خۆم بێزارم بەجێ دێڵم کوردستان ئەو کوردستانە خۆشم هێبووە بە گۆڕستان شەوانە دادەنیشم وەکو سەرخۆش و مەستان ئەوها لە سەرخۆش دەبم ئەوها لە سەرخۆش دەبم گەرمیان دەبێ بە کوێستان لەوەتەی خۆم دەناسم هەردەشتێنم بەربەستان بەڵام قەت کۆڵ نادەم دەڕۆم بەبێ ڕاوەستان سەرما و گەرمای نازانم هەر وەکو خۆ نەویستان هاوین لەلام زۆر ساردا دەکنم گەرمایە زستان بۆ کاک ئەسعەد سیانی خۆشەویستی کوردستان بڕیاری ڕاید بەختیار دەیڵێم بە شیعر و بەستان لەبۆ ئیسۆ کاروانی بۆی دەڵێم بەند و بەستان مادەم ئیسۆ لێرەیە دەیڵێم بەبێ ڕاوەستان چەند خۆشە لە دنیاە کەسێ برادەرت بی چەند خۆشە لە دنیاە کەسێ برادەرت بی لە خۆشی و لە ناخۆشی بەدایم لەگەرت بی بڕۆی لە بۆ هەر شوێنێ هەر وەکو سێبەرت بی یان لە ڕۆژی تەنگانە پێشمەرگەی سەنگەرت بی بە کورتی و مختەسەری هەر وەک زلجی بەرت بی هەزار عاشا لەو دۆستەی گەر بەدوای زەدەرت بی یاخود بۆ پارە و پوڵی چاوی لە نەزەرت بی بۆ کاک ئەسعەد سیانی ئاگات لە برادەرت بی کەسێ بکە بە دۆستت کەی نابات یەکەرت بی بەڵام قەت لێ نەگەڕێ ڕەفیقی باخەرت بی دەردە لە ماڵم خانم بۆ باڵا سەرگەردانم هەمووی لە دووری تۆیە غەریبم ماڵ وێرانم بۆ تەتێکە دەناڵم بۆ لاک ناخەیە جوانم هەمووی بۆ جوانی تۆیە دەگریم ئاوێتەی من ئاوێتەی خەمانم دەی ئەڵڵا هەڵمەتمەتێک تۆ برای بەڵێ کامێرەوانم هەیدا دیار هەولێریم هەر لە پەنجە دەڕوانم بە شانازیەوە دێڵێم لە لای ئەسعەد سیانم بڕیاری ڕاید بەختیار سەرنجدە بەندەکانم کاکە سەمەد ڕەنجەڕۆ بەبرای خۆمی دەزانم یا ڕەبی بێ بەڵاوێ چووکەی ئیسۆ کاروانم کەمالی شێخ سەمەدی یەک دەدەم بەندەکانم من کەمالم خۆش دەوێ سوێن بە دین و ئیمان